هەر بڵێم بە شێوەیەکی گشتی بڵێم لە ساڵی نەوەکانە بوو، چونکە لە دەرەوەی وڵات گرنگی یەکەم بە بەشی مناڵان ئەدرێ. وەڵای پێش ئەوەی بێینە ئەم چاوپێکەوتنەوە حەزم کرد سەردانێکی کتێبخانەی گشتی بکەم، چونکە سەردانی هەر وڵاتێ بکەم حەزەکەم یەکەم شت بچمە کتێبخانەکانەوە سەیری کتێبەکان کەم. بەڕاستی تۆزێک ئەگەر بڵێم ساڵی نەوەکانم بە بیر هاتەوە، چونکە هەندێک پرۆگرام هەیە بەڕاستی ئیسا لە دنیادا فەرامۆش کراوە، بەو شێوەی کە تۆ کتێبێک بێنی ئەبێ پرس کەی تا ئەو کتێبەی لە ناو کتێبخانەکە بیخوێنیتەوە، لە هەمان کاتا بۆ بەشی مناڵان بەڕاستی ئەتوانم بڵێم زۆر زۆر هەر بڵێم بە شێوەیەکی گشتی بڵێم لە ساڵی نەوەکانە بوو، چونکە لە دەرەوەی وڵات گرنگی یەکەم بە بەشی مناڵان ئەدرێ. هەموو یعنی ئێمە کە کتێبخانەیەک لە وڵاتێکی پێشکەوتوو دروست ئەکرێ یەکەم تابق دروست ئەکرێ بۆ بەشی مناڵان، لەبەری بەش لە بەشی مناڵانەوە دەست پێ ئەکا و داهاتووی ئێمە کۆمەڵگا لەسەر بنیاتنانی مناڵانە. بۆیە بەڕاستی ئەوەی ئیستا ئەگوزەرێ لە کتێبخانە گشتیە بە تایبەت کتێبخانەی گشتی واتە کتێبخانەی نیشتیمانی ئەو وڵاتە ئەتوان بڵێم کەم و کوڕی زۆر زۆرە. ڕاستە کار ئەکرێ بەس کەم و کوڕیش زۆرە لە هەمان کاتا. ئەو سیستمانە چین کە بوونە لە پشووی هاوینە لە وڵاتانی دەرەوە بە ئەنجام ئەگەیەنرێ بۆی مناڵان کە لەو مودەیە بمێننەوە کە مودی خوێندن و پەروەردە بێ؟ بەڵێ ڕاستە من وەکو پەروەردکارێ ئێمە ساڵانە کەمپینێکمان هەیە، من لە وڵاتی نەرویجەوە گەڕاومەتەوە، کەمپینێکمان هەیە لەو لە بۆ سەرتانسەری هەموو وڵاتی نەرویج کە حکومەتی نەرویجی لەگەڵ کتێبخانە هەموو کتێبخانە گشتیەکان و نیشتیمانیەکان و ناوچەکانا کارەکات application ێک دروست ئەکەن کە لێیەوە مناڵ هەموو پشووی هاوین دانەبڕاوە چونکە کتێب ئەخوێنێتەوە لە هەمان کاتا ئەم کتێب خوێندنەوەی بەو شێوەیە کە هەر کاتێ بوێ کتێبەکەی خۆی لە کتێبخانەیەک ئەهێنێت و ئەیخوێنێتەوە دیسانەوە ئەچێتەوە ناو ئەو application ە خۆی ڕگست خۆی ناونووس ئەکا لێیەوە کە خۆی ناونووس ئەکا ئەم مناڵە فێر ئەبێت کە چی فێر بووە لە کتێبەکەوە هەندێ زانیاری هەیە پێی ئەڵێت بزانێ ئەیزانێ و ئەمە وای لێیە نمرە کۆ ئەکاتەوە کاتێک کە کۆی ئەکاتەوە ئەچێتە level ی 1 و 2، 3 و 4 هەتا level ەکەی بەرز بێتەوە هەدیەی زیاتر وەرەگرێ و لە هەمان کاتا ڕەنگە لەوانەیە بە با شێوەی مادی و مەعنەویش پشتگیری بکرێ ئەمەش وای لێیە کە لە هەموو نەرویجا بەڕاستی پار نزیکەی 100,000 مناڵ بەشداری تیا کردبوو و لە هەچ بچێ بۆ سەفەر لە هەچ وڵاتێ بێ ئەتوانێ ئەو کتێبە بخوێنێتەوە ناونووسی کا لەو application ەیا و بە هەمان شێوە یانی ئەمە وەکوو وای لێیەت کە کاتێک کە دەوام ئەکرێتەوە قوتابخانە و مامۆستا لێی ئەپرسێت یا هاوڕێکانی لێ پرسێ تێ ئەگەی کە ئەم مناڵە خۆی دەوڵەمەند کردووە لە پشووی هاوینا، تەنها سەرقاڵی نووستن نەبووە، سەرقاڵی چوونە دەرەوە نەبووە، سەرقاڵی ئەوە نەبووە کە سەیری iPad ێکە بە شێوەیەکی زۆر، بەڵکو هەمان کاتە کاتێکی کەمیشی بۆ خوێندنەوە داناوە، ئەمە وای لێ ئەکا خۆ دەوڵەمەندکرە بۆ مناڵەکە و بۆ ئەوەی دانەبڕاو بێ لە پرۆسەی پەروەردە، چونکە بەڕاستی پرۆسەی پەروەردە تەنها ئەوە نیە کە تۆ لە ناو پۆلا دانیشیت. خاتوو دێرین، ئەوەی کە هەیە لە پشووی هاوینە مناڵ ئەبێ کاژمێر چەند بخەوێت لە شەوانە؟ لە پشووی هاوینە بەڕاستی من لە وڵاتێکەوە هاتوومەتەوە بە شێوەیەکی بەرچاو هەمووی هاوینە یانی هەمووی ڕۆژە ڕۆژەکە یانی ڕۆژمان درێژ ئەبێتەوە سیستەمی نووستن ئەگۆڕێت بەس ئێمە نیزامێکمان هەیە مناڵ نابێ لە دوای سەعات نۆوە بە خەبەر بێت یانی لە هاوین و زستانا و هەچ کاتێ بێت چونکە ئەو مناڵە لە دوای کاژمێر نۆی شەوەوە پێویستی بە جەستەیەتی ئیسراحەت کا، پێویستی بەوەیەتی هەندێ هۆرمۆنی مێشکێتی، هەندێ جەستەی بەو شێوەیە کارەکا کە تۆ لە سەعات نۆیە ئەم مناڵە کاتژمێر نۆیە بچێتە خەوەوە هەتاوەکو بەیانی ئەتوانێت لە حەوتا هەستێ لە شەش هەستێ، موهیم ئەوەیە ئەو مناڵە هەشت کاتژمێری خۆی خەوتبێ بە شێوەیەکی دروست کە دوورکەوێتەوە لەو ژوورەی کە تیایا ئەنوێ بە هیچ شێوەیەک نە iPad ی تیابێ نە ئەو یاریە ئەلکترۆنیانەی تیابێ بۆی تەئسیری تێنەکات کە ئەمە ئیستا لە ئیستادا کێشەیەکی ئەتوانم بڵێم جیهانیە ئەو مناڵانە توشی هەزاران کێشە بوون بەهۆی ئەم تەکنۆلۆجیایەوە کە ئیستا ئەگەر نەزانین چۆن بەکاری ئەهێنین. باسی تەکنۆلۆجیاو کرد بە تایبەت iPad و مۆبایل و ئەم بابەتانە ئەمە تا چەنێک گرفت بۆ منداڵ دروست دەکات تا چەنێک وا ئەکا کە هەندێک لە منداڵ قسەکردنی دوا بکەوێت؟ بەڵێ وەڵایی ئەوە گەر بڵێین زۆر زۆریش تەئسیری تێکا چونکە مناڵ ئەگەر تۆ بێ بەردەوام لەسەر شاشەیەک داینێیت ڕاستە بۆ دایک و باوک زۆر زۆر خۆشە مناڵەکە دوور کەوتۆتەوە ئیسراحەتە دایک و باوکە لە ماڵەکە هادئە بەس ئەبێ ئەوە بزانین ئەمە کێشەی دەروونی بۆ دروست ئەکا کێشەی زمانی بۆ دروست ئەکا بۆ نموونە فێری زمانی دایک نابێ بە شێوەیەکی دروست. بۆ نموونە دوور ئەکەوێتەوە لە هەر چواردەوری خۆیتی ئەچێتە عالەمێک و ئەچێتە جیهانی خۆیەوە ئەچێتە ئەوەی کە لەناو ئەو iPad ەوە ئیتر هەموو شتێک وەرئەگرێ ئیتر باشی و خراپی چونکە کاتێک کە تۆ شتێک ئەکەیتەوە نەزانی چیە باش و خراپەکەی وەرگری بۆیە زۆر گرنگە ئێمە وشیاریمان هەبێ دەربارەی بەکارهێنانی چۆنێتی بەکارهێنانی بەکارهێنانی iPad تەکنەلۆجیا هەر هەمووی چونکە مناڵ ئەبینم لێرە بەڕاستی زۆر جار ئەویستم ئێمە لە وڵاتێکەوە هاتوومەتەوە مناڵمان بۆی نیە لە دوای شانزە یانی تەمەنی تا تەمەنی 16 ساڵ لە دوای ئەوە بۆی هەیە تیک تۆک بەکاربێنێ. فەیسبووکی هەبێ بۆی نییە پێش ئەو تەمەنە هەیبێت و قانونیەن شمولی ناکا چونکە ئەگەر مەکتەبەکان یا شوێنی لێپرسینەوە بزانێ ڕەنگە دایک و باوک بەر سزایەکی گەورە کەوێ یانی زۆر شت هەیە ئەمە قانون و یاسایە ئێمە ناتوانین لە یاسا لابەین. وەڵا من جاری وا هەیە مناڵی وا ئادەم بۆ نێرێ لە فەیسبووکا خۆم حەپەسێم بە دیاریەوە بەس ئەمە دروستە ئەم شێوازانە بەس چی سەیرە بینیوە لێرەوەی کە ئەم ماوەی کە لێرە بووی لە منداڵانە؟ لە مناڵانە بەڕاستی بە گوێرەی ئەوەی کە ئەچمە دەرەوە سەیرەکەم زۆر جار دیقەت زۆرەیەم زۆر خۆشە کە مناڵی ئێمە ئەبێ شتێکی باشیش بڵێن لایەنی ئەومانە کە کۆمەڵایەتین بەڵێ زۆر زۆر لەوەیان خۆشە بەس لە هەمان کاتە ئەبێ شتێکیش دانێ سنوورێکیش دانێین بۆ بەکارهێنانی ئایپاد ئێستا لای ئێمە حکومەت سنوور دائەنێ ڕاستە لەوان دایک و باوک هەندێ جار لەبەر هیلاکی و ماندووبوون و کاری زۆر نەتوان ئەو سنوورە بەس یاسا یەت ناتوانی تۆ یاسا بشکێنی ناتوانی تۆ هەندێک کارکەی دژی یاسا بێت چونکە هەمومان ئێمە بە یاسا ئەڕۆین لەم جیهانە بەڕێوە لە پێناو ئەوەیە ئێمە پێویستەکە ئەوە بزانین کە بەکارهێنانی ئایپاد لە ڕادەیەکا بێ کە بتوانێت مناڵەکە مێشکی بتوا بەرنگاری بێتەوە بەرنگاری ئەو شتە خۆشی و ناخۆشیان بێتەوە بۆ نمونە ئیسا باست کرد مناڵێک بێت لە خوار یانزە ساڵەوە ئای فەیسبووکێ دروست کا یا تیکتۆکێ دروست کا ئایا ئەم مناڵە چی ئەڵێ لەوانەیە باش و خراپ بڵێ ئەمە تەئسیری سەر کۆمەڵگەی ئەبێ یانی زۆر جارمان هەیە ئێمە گەر بێین توندوتیژی سەر مناڵ مناڵ دابڕانی ئەبێ لە خوێندن جاری وا هەوڵێن بە کۆمەڵێک گروپ دروست کەن تەئسیر کەنە سەر مناڵەکەی کە کە هاوڕێیانە ئەمانە هەموو کاردانەوەی هەیە بەڕاستی ئەمە خوێندنەوەی بۆ ئەکرێ ئەمە زۆر بابەت هەیە کە ئێمە ئەبێ بەرچاوی بگرین ئەوە یەکێکە لەو شتانە.